بەناوی خوای بەخشندەی میهرەبان بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆشحاڵین لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی باسوخواز بە دیداری ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. نەخۆشیە دەرونیەکان و بەتەنگەوە چوونی دووچاربووانی تەوەری ئەمڕۆی بەرنامەی باسوخواز دەبێت. جۆرەکانی نەخۆشی دەرونی وەک خەمۆکی و تووڕەیی و ناجێگیری دەرون ئاڵۆزی بڵاوترین جۆری نەخۆشیە دەرونیەکانی ئەمڕۆن لە دنیادا. لە تەمەنی گەنجان و لاوانیشدا هانابردنەبەر ئارودەبوون بە مادە هۆشبەر و سەرخۆشکەرەکان لێککەوتەیەکی سەرەکی و بنەڕەتی گرفت و نەخۆشیە دەرونیەکانن. بەپی راپۆرت و توێژینەوە جیهانیەکان زیاد لە نیوەی کەسانی پێگەیشتو بە جۆرێک لە جۆرەکان گرفت و ئاڵۆزی دەرونیان هەیە. لە ئێستادا خەڵکی بە شێوەیەکی گشتی وا دەزانن تەندروستی مرۆڤ تەنها لایەنی نەخۆشی جەستەییە. واتە توشبوون بە نەخۆشی تەنها لە ڕووی جەستەییەوە بەرۆکی مرۆڤ دەگرێت. لە کاتێکدا تەندروستی دروستی مرۆڤ لایەنی دەرونیش دەگرێتەوە و چارەسەری دەرونیش بەشێکە وەک چارەسەری جەستەیی. بەڵام بەداخەوە تا ئەمڕۆ ئاستی هۆشیاری و ڕۆشنبیری هێندە نزمە مرۆڤەکان تەنها بۆ چارەسەری جەستەیان دەچنە لای کەسانی شارەزااو تا ئێستا گرنگیەکیان بە دەرون دروستی خۆیان نەداوە. ئێمە لەم بەرنمەیەدا تیشک دەخینە سەر دەرونی مرۆڤ و ئاڵۆزیەکانی دەرونی مرۆڤ و نەخۆشیە دەرونیەکانی تایبەت بە مرۆڤ. نەخۆشیە دەرونیەکان کامانەن؟ مرۆڤ سەرەتا چۆن نەخۆشیە دەرونیەکان بناسێتەوە؟ هۆکاری توشبوونی مرۆڤ بە نەخۆشی دەرونی چییە؟ چۆن خۆمان لە نەخۆشیە دەرونیەکان بپارێزین؟ نەخۆشیە دەرونیەکان لە کۆمەڵگەی کوردیدا لە چه ئاستێکدایە؟ ئایا کۆمەڵگەی پابند بە ئاین و ڕێنمای ئاینیەکان دەتوانێت خۆی لە نەخۆشیە دەرونیەکان بپارێزێ؟ بەڕێزان پاش ناوبڕێک لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز دکتۆر جەعفەر عومەر، پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەرونیەکان، تاوتوێی ئەم پرسیارانە و چەند پرسیارێکی تر دەکەین و هیوادارم وەڵامی ئەم پرسیارانە و چەند پرسیارێکی تریشتان بۆ وەرگرم. بینەرانی بەڕێز دووبارە سڵاو دکتۆریان، زۆر بەخێربێ بۆ بەرنامەی باسوخواست. سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەین و بچینە نێو باسەکەمانەوە، بزانین نەخۆشیە دەرونیەکان چین و بە چ شتێک دەگوترێت نەخۆشی دەرونی؟ سپاس بۆ کەناڵەکەتان بۆ هەڵبژاردنی بابەتێکی دەرونی پێویست. نەخۆشیە دەرونیەکان یەکێکە لەو نەخۆشیانەی کە لەسەر ئاستی جیهان لە هەرە بەربڵاوترین جۆری نەخۆشیەکانە. ئەتوانین بڵێن نەخۆشیە دەرونیەکان یەکەم حاڵەتی نەخۆشیە لەسەر ئاستی جیهان لە ناون هەموو نەخۆشیەکان بە جەستەیی و بە دەماری و بە نەخۆشیەکانی توشبوون بە نەشتەرگەری. لەبەرەوە نەخۆشیە دەرونیەکان نەخۆشیەکی باو بەربڵاوە. نەخۆشیە دەرونیەکان زۆر جۆری هەیە، چەندان شێوازی هەیە دەرەکەوێت لە ناو لەگەڵ لەلای تاکەکە. بەڵام کاتێکمانە بڵین نەخۆشی دەرونی چییە؟ یاخود نەخۆشیە دەرونیەکان کامانە؟ نەخۆشی دەرونی ئەو نەخۆشیانن کە تاک تووشی گرفت و ئاڵۆزی دەرونیەکە لە هەموو لایەنەکانی پێکاتی دەرونی مرۆڤە، لەلایەنی پێگەیشتن، بیرکردنەوە، دەرکردن، زتەنانەت یادگە، هەموو ئەمانە پێوەدیان هەیە بە نەخۆشیە دەرونیەکان. هەت کاتێک ئێمە تێکچوونێک بی مان هەبێت لەم بەشانەی سایکۆلۆجیای دەرونی مرۆڤە، ئەو کاتە تاکەکان دوای بڵێن تووشی حاڵەتی دەرونی نەخۆشی دەرونی بووە، بەڵام بەمەرجێک کۆمەڵێک تایبەتمەندی تر هەیە تیای بێ. ئەویش ئەوەی ئەو نیشانانە زیاد لە دانەیەک بن، نەک یەک نیشانە بەتەنها، چونکە هەرێک لە ئێمە ئێستا حاڵەتیشی نیشانەشی دەرونی هەیە. ئەگە بە نمونەوەری بگرین، یعنی هەرێک لە ئێمە ڕۆژێک لە ڕۆژان دڵمان تەنگە بێ، بێزارە بین، بەڵام مادام نیشانە بەتەنها نابێتە هۆکاری بڵین نەخۆشە و ئەم نەخۆشیە دەرونیانە یان ئەم حاڵەتە دەرونیانە پێویستەکە تا گوالێ بکا کە یا بۆ خۆی ناڕەحەت بێ و هەستی ناڕەحەتێکی لەناو دەرونیە بۆ دروست کات و سکاڵایەکی زۆری هەبێ، یاوە خود ئەوەتانە لە کاری بخات و لە پیشەکە، یاوە خود لە ڕووی کۆمەڵایەتیەوە دوورکەوێتەوە لە کار و پیشە کۆمەڵایەتیەکانی. و هەروەها هەموو نەخۆشیە دەرونیەکان مودەی هەیە، ناکرێ ئێمە گەر بۆ ماوەیەش هەفتەیە گەر کەمتر کۆمەڵێک نیشانی دەرونیمان هەبوو ڕاستەخۆ دەستنیشان بکرێن بە نەخۆشی. نەخێر هەر جۆرێک لە نەخۆشی پێویستی بە مودەیەکی خۆی هەیە کە پێویستە نیشانەکانی لەو ماوایە هەبێ. بەڵێ دکتۆر یان، جەنابتان ئاماژت بەوە کرد کە نەخۆشیە دەرونیەکان بەربڵاوترین جۆری نەخۆشین لە مرۆڤدا، بەڵام بۆچی ئێمە ڕۆژانە سەردانکەری نەخۆش یا ئەوانەی کە سەردانی نەخۆشخانەکان و سەردانی پزیشک و کەسانی شارەزا ئەکەن کەسانێکن کە نەخۆشی جەستەییان هەیە، بۆ منە بریندار بوون یان پەتاو هەڵامەت و نەخۆشیەکی جەستەییان هەیە، بۆی هۆکار چییە کە
لەگەڵ ئەوەشدا کە نەخۆشیە دەرونیەکان بەربڵاوترین و زۆرترین جۆری نەخۆشین لە مرۆڤدا، بەڵام سەیرەکەی ڕێژەیەکی کەم سەردانی کەسانی شارەزای بواری دەرونیەکەن. بڵێ، خۆی چەند مەشاکلەکەی لە مەسەلەی نەخۆشی دەرونیە، وەکو نەخۆشیە جەستەییەکان نییە. ئەگەر من و تۆ حاڵەتێکی دەجەستەیمان هەبێ، سەرمان بێشە، پشتمان بێشە، قاچمان بێشێ، بریناریەکمان هەبێ بە شارازیەوە چینە بۆ نەخۆشخانەکان بۆ لای پزیشک عیلاجی خۆمانەکەین. بەڵام ئەگەر کاتێک ئێمە دڵتەنگیمان هەبێ، ئێمە خەفەتمان هەبێ، لە ڕووی دەرونیەوە شڵەژا بین بۆ نمونە وەهممان هەبێ، هەلوەسە یا وەسواسیمان هەبێ، پێمان شەرمە بچین بۆ لای پزیشکێک چارەسەرمانکە. بەشێکی هەر زۆری هۆکار ڕێسێکبریت تێ لەولەکە. یعنی لەو عیبەیە کە دراوە بە نەخۆشی دەرونی، وەرکاتێک کە تۆ نەخۆشی دەرونیت هەیە، یاوە خۆت سەردانی پزیشکی دەرونیت کە ڕاستەخۆ یەک ناونیشان بۆ من تۆ ئاماژە پێکرێش ماڵتێ شێت بووە یا تێک چووە. لەبەرەوە ئەمەمان بۆ ئاراستاکرد، لەبەرەوە زۆرێک لەو قەڵکە لەو کەسانە نایانە لای پزیشکی دەرونی. ئەمە حاڵەتێکی هەرە ئەساس و یەکەمە کە بەڕاستی پێویستەکە ئەو لەکەی لەسەر نەخۆشی دەرونی لاچێ. ئەمە یەکەم. دووەم، هۆکار بریتنەوەی بەشێک لە نەخۆشیە دەرونیەکان لە کۆمەڵگەی ئێمە نیشانە جەستەیەکانی پاڵی پێوانێ. یعنی ئەگەر نەخۆشیشی خەمۆکی کێشەکە لە نەخۆشی هەرە باوەکان نزیکی لە 112 کۆمەڵگا لە پێگەشتوان هەیەنە، بەڵێ، ئەوانە زیاتر سەردانی پزیشکێکی باتنیەکە، پزیشکێکی خێزانیەکە کە یبینێ لەبەرەوەی زۆربەی نیشانەکانی نیشانەی جەستەین. یعنی مەسەلەن ئەڵە دڵم مێشێ، یا سنگم مێشێ، یا سکم مێشێ، یا لەشم مێشێ، یا سەرم مێشێ، یا بێهێزم، کە ئەمانە هەموویان نیشانەی نەخۆشی خەمۆکین. یا نەش نەخۆشی قەلەقی، هەر نەخۆشی قەلەقی، یعنی نەخۆشی قەلەقی چەند جۆرێکی هەیە، بە تۆقین و بە ترس و بە ئەوانەی کە هەیەتی. هەر بۆ خۆیان نیشانەکانی، هەموو نیشانەکانی نیشانەی جەستەین. دڵی پەلە پەلەکە، زەختی بەرزە بێت، سەری ژێژە بێ، بێهێزە بێ، ئەبوورێتەوە، لاوازە بێ، توانەکانی کەمە بێتوانێ، توانای جوڵۆ حرکاتی کەمە بێت، یا جوڵۆی زۆرە بێ، هەموو نیشان نیشانەی جەستەین. بۆ بۆکاری سەرۆکاری دووەمیان ئەوەیە کە نەخۆشیە دەرونیەکان بەشێکیان بە جەستەیی دەرەکەون. بۆیە سەردانی پزیشکێکی پسپۆڕەکە لە بوارێکی باتنی فحوساتی بۆکە لێکۆڵینەوە کە فەحسی سەریری یا خۆت فەحسی دکتۆر چۆن چۆنی نەخۆشی دەرونی بە جەستە دەرەکەوێ بۆ منە مرۆڤێک لە ناخیدا شتێکی دەرونی هەیە، قەلەقی و خەفەتێکی هەیە، چۆن چۆنی کاریگەری لەسەر جەستە دروزەکە؟ چونکە دەرون و جەستە دوانەیەشی پێکەوەین، ناتوانین لێکیان چاکەینەوە. کاتێک کە تۆ بە نمونە بهێنەوە، کاتێک کە تۆ لە شتێکە ترسیت، چیت دەدێ؟ یەکەم کاردانەوەی تۆ چییە؟ ڕەنگت نازانم زەرد زەرتەڵگەڕێیت و دڵە پەلە پەلە کات و هەناسە و تەنگە بێ، ئەمان نیشانەی جەستەین. بەڵام هۆکارەکەی چییە؟ ترسەکە، ترسیشێکە لە نیشانە دەرونیەکان کە مرۆڤ لە شتێک بتۆقێ، ڕاستەوخۆ یەکەم کاردانەوەی بریتێ لە کاردانەوە جەستەییەکانی. بۆ ئەشتڵی یعنی لە بیردۆزەکان یەکدانەوەی بۆ قەلەقیەوە یاڵن ئەگونجێ ئەو نیشانە جەستەییانە ترسەکەی تۆ زیادکەوە لە زۆرجار دکتۆریش کە چارەسەری نەخۆشی مەعیدە بۆ نەخۆشدا یان ئەڵێ قەلەقی و خەفەت هۆکاری زیاد بوون، کەواتە ئەمەش کاریگەری هەرەوەیە. ئەو بەشێکی تر یەتی بزڵ بدەوە. جۆرێکی ترن گروپێکی ترن لە حاڵەتی نەخۆشی کە هەندێک نەخۆشی جەستەیی هەیە، مەسەلەن قورحەی مەعیدە، زەخت، شەکرا، ئەمانە بە خراببوون یا فشارێک لەسەر لایانی دەرونی مرۆڤەکە حاڵەتەکەی خراپتر ئەبێ و بگرە هۆکاریشم بۆ توشبوون هەنێک لە ئەو حاڵەتانە. یعنی ئێمە چەندین نەخۆشمان هەیە، چەندین نەخۆش زەختی بەرزەبێتەوە، چێتە فەحسەکە زەختی هیچی نە، زەختەکە لەبەرچی بەرزەوەی قەلەقیەک لەسەر ئەو کەسە هەیە، فشارێکی هەیە، لە کاتی بوونی فشارە مرۆڤ زەختی بەرزەبێتەوە، یا دڵی پەلە پەلەکە، ئیکۆەکە زۆر فەحسەکە زۆر شتەکە سەرەکە سنجەدا هیچ پەیوەندیشی نە بە لایانی جەستێ بکرە لە ڕووی دەرونیەوە کە ئێمە لە بیرکردنەوەی خۆمانە ترسێکمان یا تۆخینێکمان بۆ خۆمان دروست کردووە حاڵەتەکانمان. لەبەر ئەم هۆکارانە ئێمە زۆر جار پەنا بێنە بەرەوەی کە بچینە لای پزیشکێکی هەناوی، وەک لەوەی کە بچینە لای پزیشکێکی پسپۆڕی دەرونی، هەر دەرونزانێک یان چارەسازێکی دەرونی تاوەکو چارەسەرمان بکە. ئەمە گرفتی سەرچیە لە هەموو لایەنەکان، لە لایەنی ئەوەی کە تاکەکە بۆ خۆی ناتوانێت سوودوەر بگرێت لە پزیشکە پسپۆڕە باتنیەکە یا پسپۆڕەکەی تر، لە لایەنی دووەمیشیانە بۆ خۆشی درەنگ چاگە بێتەوە. یعنی یەشێک لە هۆکارە هەر خراپەکانی نەخۆشی دەرونیەکان ئەوانەی کە ئێمە پێیان دەڵێن دەرئەنجامەکانیان خراپە. بۆچی دەرئەنجامیان خراپە؟ هۆکارە لە هۆکارەکانی ئەوەی درەنگ ئەگەنە ئاستی چارەسەرگرتن بۆ نەخۆشی دەرونیەکەی خۆیان. یعنی نەخۆشیی هەیە، مەسەلەن نەخۆشی شیزۆفرینیەکە، نەخۆشیی بە ئەو نزیکەی لە سەدایەکی کۆمەڵگاهەتی بە نزیکەی ناڵێن سەد لە سەد، بەڵام گاتن لە سەد کەس یەک کەس نەخۆشی شیزۆفرینیا هەیە. نەخۆشی شیزۆفرینیا هەتا زوو چارەسەر بگرێ ئەگەری چاکبوونەوە، باشبوونی زۆرتر لەوەی کە دەنگتر بچێ. لای ئێمە پێچەوانەکەیەتی زۆر جار پەنابین بۆ هەموو شوێنێک دکتۆری مێشک و دەمات باتنی بە پزیشک تەواوەکەن جارە دەرونی ناچینە لای چینە لای مامۆسایشی، یعنی لای شێخێک، لای مەشایخێک، لای ساحیرێک، لای زۆر لایەنێگەکەین، هەموو شتێک جێبەجێیەکەین، ئاخرشت چەندێت لای پزیشکە دەرونیەکە. کاتێک هەیەتە لای پزیشکە دەرونیەکە مودەی ئەم حاڵەتە دەرونیانە، مەسەن ئەگەر ئەم کەسە شەش مانگ زیاتر ئەو حاڵەتە نیشانەکانی شیزۆفرینیا هەبێ، پێڵێن شیزۆفرینیاە. ئەگەر لە شەش کەمتر بێن چاگە بێتەوە. ئەمە لە چیەوە دروزە ئەم جۆرەی نەخۆشی کە
هەموو جۆری نەخۆشە دەروونیەکان بە عام سێ هۆکاری سەرەکی هەیە، یان سێ لایەن بەشدارن تیایە. بەشێکیان بەهەلۆجیای مرۆڤ، یعنی لایەنی بەهەلۆجی، لایەنی جەستەیی ئێمەیە. تێکچوونە لە کیمیایی وەکو بەشێکی پێکاتە بۆچی ئێمە تووشەمێن؟ بۆ ئێمە کیمیایی ئێمە تێگەچی کیمیایی مێشکمان پێدی هەیە بە کۆمەڵە دەمارەخانە کە مادە دەردەن، ئەو مادە دەرمانانە کە دەردەن، ئایا زیاد دەردەن یا کەم؟ کەم دەردانیان یا زۆر دەردانیان ئەبێتە هۆی دروستبوونی بە نەخۆشە دەروونیەکان. ئەمە بیردۆزە، زۆر ئیشی لەسەر کراوە، بەشێکی زۆریشان چەسپاون لەسەرەوەی کام مادە ئەبێتە هۆکاری چی و کامە نابێت. بەشێکی تریشان پەیوەندی هەیە بە بۆ ماوە، لەسەر بۆ هێڵەکانمان هەندێک جار هەندێک حاڵەتی نەخۆشی هەڵەگرین، یان ئەگەری توشبوونمان زۆرترە. یعنی ئەگەر نخێزانێک نەخۆشیشی مثلا دووجەمسەری هەیە، ئەگەر نەخۆشیەکی لەو حاڵەتەی هەبێ، ئەگەری توشبوونی لە خێزانەکە زۆر دۆ زیاترەوەک لە کەسێکی دەرەوەی خێزانەکە. بۆیە ئەمانە حاڵەتێکن، ئەمانە بەشێکن. بەشێکی تریان پەیوەندیان هەیە بە فشارە دەروونیەکان، یان کێشە دەروونیەکان زۆر بیرکردنەوە، زەبرێکی دەرونی کە مرۆڤەکەی بینێ، بۆ نمونە حادثەیەکی سەیارەیە، کەسێک لەبەردەمی وەفاتەکە، یان سەتمەیەک لەو کەسەدە. ئەمەم لایەنی دەروونی. لایەنی سێیەمیان پەیوەندی هەیە بە لایەنە کۆمەڵایەتیەکەوە، یعنی هۆکارە کۆمەڵایەتیەکان. بۆ نمونە کێشەی کۆمەڵایەتی هەیە، جیابوونەوەی کە لە خێزانەکە، هەژاریە نەبوونی، ئەمانە هەموویان ڕەبتیان هەیە بەوەی یا جاری وایە هەنە نەخۆشیمان هەیە ئێمە دەوڵەمەندی هۆکارە بۆی کە توشبیانی ئەوانی کە لە ئاستی بەرزی کۆمەڵایەتی و ئابوووریان. لەبەر ئەمانە بە عام هۆکارن بۆ نەخۆشی دەروونیەکان، بەڵام هەر جۆرێک لە نەخۆشی لەم هۆکارانە ئەگۆڕێ. ئەمە ناتوانین بڵێن سەد لە سەد هۆکاری نەخۆشیشی دەروونی ئەتوانین دەستنیشانکەین، بەڵام ئەتوانین بڵێین ئەمانە هۆکارن بۆی کە کەسێک لە کەسێکی تر زیاتر توش ببێ بە بەڵێ. دکتۆر گیانجەنابێت لە هۆکاری ئەوەی کە بۆچی سەردانکەری نەخۆش بۆ لای پزیشکی پسپۆڕی بواری دەروونیەکان خەڵکی کەمتر ئەچن، جەنات ئاماش تامەوەکە کە بۆ مرۆڤ خۆی نایەوێت، ئایا ئەمە هۆکارەکەی شەرمە؟ اینجا دوایە ئەمێ بە شێوەیەکی گشتی باز لە سیفەتی شەرم لە مرۆڤ بکەین، بزانین ئایا شەرمنیش ئەوەی کە بۆ من قوتابیەک لە خوێندنگاکە، یا شەرمەکە هەستێ ئەوەی کە لەبەری کردووە بە مامۆستای بڵێ، یا بۆ منە نەخۆش بە دکتۆرەکەی بڵێ کێشەکە، یان بوونە مناڵێک کێشەیەکی هێل بە باوکی شەرمەکە پێی بڵێ، ئایا شەرمنیش بەشێکە لە نەخۆشیە دەروونیەکان یانە؟ بەڵێ، بەشی هەرە سەرێکی وەڵە بەشیەکەی پرسیارەکە کێشەی ئێمە بەڕاستی ئێمە زۆریشی وەکو پزیشکی پسپۆڕی دەروونی وەکو وانی کە لە بواری دەروونی ئیشەکە کار لەسەر ماکەین. ئەو شەرمە شەرمی ئەوە نییە من شەرە بکەم، من ئەترسم کە ناونیشانەکم بۆ دەستنیشان بکرێت، ببێ بە عیبە بەسەرمەوە کە سەدانی پزیشکی پسپۆڕی نەخۆشی دەروونیەکانم کردووە. یعنی من تێک چووم بۆ ناونیشانەکی هەیە، هەر کەسێک نەخۆشی دەروونی هەیە، یعنی زۆر جار بە ئێمە ژووترێت دکتۆری شێتەکان. ئەمە یەکێکە کە لەو هەڵانەی کە کۆمەڵگا دروستی کردووە کە بە پێچەوانە وانییە بە ئاماژەم پێدا، نەخۆشی دەروونیەکان زۆر باوترن لە نەخۆشیەکانی تر و چارەسەریشیان هەیە بە پێچەوانەشەوە. ئەوەی خەڵک کە ناونیشانی بۆ دروست کردووە نەخۆشی دەروونی ناوێنە شێتی، ئەگەر ئەوان بۆ ناوەی ئێمە کە دووسێ نەخۆشیمان هەیە لەوەی قسەی ئەوانە چێ چارەسەری هەیە. من زۆر جار ئەڵێن ئەوانە کێو بە شێتیان نەزانەکە ئینا جۆر بگرن لە ئێمە ساختتر و باشتریش ئەبن چاگە بن لەواچە چاک نەبێتەوە، بنەوەکو مرۆڤێکی تەندروستی نێتەوە، بەڵام باشتر ئەبێ نیشانەکانی کەمە بێتەوە. بۆیە ئەم ئەو گروپانە ئەوانیش پێڵێن ناگاتە ڕێژەی کەمتر لە سەدایەکی هەموو نەخۆشەکان کە سەدانی پزیشکی پسپۆڕی نەخۆشی دەروونیەکانەکەن. ئەمە بەشێکێتی. بەشێکی تری پەیوەندی هەیە کە سەدانی دکتۆر ناکە ئەوە کەسەکە بۆ خۆی خودبینی نیە، نازانێ نەخۆشە، هەستی پێ ناکە. بەڵام شەرم، شەرمەکە وەکتم شەرم هیچ پەیوەندیشی نیە بۆ حاڵەتەوە. بگرە شەرمەکە ئێمە وەکو کۆمەڵگا چوار دەور بۆ ئەو کەسە دروستەکەن کە شەرمکە. ئەمە بە نسبەت کە سەدانی پزیشکی پسپۆڕ ناکە، پەیوەندی هەیە بە کلتوری کۆمەڵگاکە بە تێگەیشتنی ئێمە بۆ حاڵەتی دەروونی خۆشی دەروونی. بەشی دووەمی پرسیارەکەت پەیوەندی هەیە بە جۆرێک حاڵەتیشی دەروونی ئێمە دووشت جیاکەینەوە. شەرم لە لایەکدانی شەرمەنیش لە لایەکی تر. شەرم شتێکی تەبیعی، هەرێک لە ئێمە لە جۆرێک لە حاڵەتێک شەرمێکی تەبیعی هەیە. بەڵێ، ئەو شەرمە جیایە. مەسەڵەن ئێمە شەرم مەکەین لە هەنێک حاڵەتە، لە هەنێک شوێنە، لە ناو شوێنەکە کە دانیشتووی گفتوگۆیەکەیت بە دەنگی بەرز هاوار نەکەی شەرمەکەی، یا بەدەنگ بە بێدەنگ. ئەمەیان پەیوەندی نییە بە لایەنی دەروونیە، شتێکی تەبیعی مرۆڤەکەی هەیە بێ. بەڵێ، ئەمە پێویستە هەموو مرۆڤێک شەرمی هەیە. بەڵام شەرمنی شتێکی سلبیە. بەڵێ، بەڵام شەرمنی زۆر، بۆ نمونە شەرمنی زۆر کە هەندێک جارە حاڵەتێکی دەروونیمان هەیە پێڵێن ترسی کۆمەڵایەتی، یان قەلەقی کۆمەڵایەتی، هەر جۆرەکەی پێڵێن. ئەمانە چۆنن وەکتو ئاماژەت فێدایانی لە پۆلایە قەت ناتوانێت هەستێتەوە لە پۆلەکە قسە بکە، یان مەسەلەن ناتوانێت بابەتێک بۆ کەسێکی تر پێشکەش کە، یا جاری وا هەیە زۆر مەترسیدارە ناتوانێت لە گرووە شوێنێکی کە خەڵکی زۆری تویا دابنیشە لەسەر مێزەکە چەند نانەخوا ناتوانێت بچێتە ئەوێ، یەکسەر شەرمەیگرێت و ئەڵازان خەڵک سەی دەستی ئەوەکە. ئەیخۆ ئەمانە بۆیە لەو کاتانەی کە ئەو شەرمایان بۆ دروستە بێ، یا و قەلەقی و ترسایان بۆ دروستە بێ، دڵیان پەلەپەلەکە سوور هەڵەگەڕێن، ئارەقەکەنەوە هەرەوەیە لەوێ خەریک نیە ببورێنەوە. هەشیانە هۆکاری ئەمە چییە؟ یعنی ئێستا من برادرێک دەڵێ پێشەوەی بۆن کتێب بناسم، کتێب بخوێنمەوە،
قسم اکرد بو من راو چونی خوم در بری بلام است علی لم تمنی خوم 3000 کتم خوین دو تو بلام شرم اکم کوابون منقسه اکم یان بو شرم اکم چم له تعزیه کا پیش دو برادرم کوم چپچینه تعزیه دوست یک مانه یان باو کی دوست یک مانه هوکاری اما چی ک ام شرم نی لای مرو و وای لیکر دو ک بهمو شوی جستی خو ل کوم گدا بر روی نه بنل ججنه کان ل سردانی نه خوشی ک سردانی بک اما ازیات ام حالتی نه خوشی انم جور نه خوش اگر نه خوش گیبت حالتی نه خوشی چونکه اگر هند دا بر راب ل کوم ل تو نه تو کوم ل حالتی ک چونکه ل کار کوتنی تی ان تو ل کار کوتنی لو ک بتو نه پیل کوم ل تکان به باش انجام بی یوی کنا نه خو ته دری ببری لم حالتا ام ک سانه زوربی هو کار کی پیوندی هه به پروردو تربیه خزانی امه امل خزانه که من امنالك پرورده که شرمن به ترسنوگ به هر کاته گیوش ته گنجام نه کی تو اونی تو اوت پینیا ام بشی هر سره چته کی مو کو پرورده لب چوکی وا گورا کرے مثلا پینی به تنها کومل گه کدی هر خو منو بلم به عام منال بو شو پرورده کرے او دی منال وشی مکی بو بکار هند بی کی بو بکار نه هند نه کی او اما بشی چتی بشی کی تری شی پیوندی هه به متمانه به خوبونه و که ام شرط به همان شو توانی پیوند بلم به گشی تاک و هه به تابت لقوناغ هر زکاری کمرو فلو قوناغ امنده توانه من گشکانی نتواند لگشی خوی تیب گا بای توانه متمانه بخوبونی لاواسه بیم بای امانه هوکر زیادر هوکارکن هوکاری کمالایتی درونی نواتا پیاندی بطاکه که بخوی زیادر هی نگل او جنگهی که تیای پرردو گشه بوا امانه چاره سریان هی امانه توان باش ببن و زوریشان فرق کن و واشان لیده لخلچی کتر که توانه ادا کردن و بینین خلچان هی باشتر ببن با کمالک چاره سری درونی با کمالک شوازی کفیر کریم کسب تعبت بگیرانم این متمنه بخوابون و کار کردن نسل او بیکن و حالی کوا که عمر و دور کیوتون کامل. بله مام دکتر یان بون من هر مرو اگر روی جستی و نخوشی کی توش توش ببیاد سرتا کامل اش و آزار یا کامل نشانه هر لسرتای نخوش کوت نکی و به جستی و در کوی آخوی هستی پیکا یکمین هست پیکر نیم رو به نخوشی درونی یا با علازی درونی خوی لکیو و دست پیکا یا به شوازی که تپسیار کنم رو چون هنگاوکانی یکمی نخوش کوتنی خوی لبواری درونی و بناسیت و یا نخوش درونی کانی نیو خودی خوی بناسیت و بله نخوش درونی کانی رو تم زوری جوری زور زور هی من نتوانم داره بلم یعنی اگه بسی با نهنایویش که به همه شو نتوانم بلم یک نیشانه هی پی اناسیت و بس بگشتی بگشتی اگر اماجه کی پی بکن حالتی درونی بریتی لناخی مروفک که بخوی مروفک هستی پی اگر یعنی من لناخی خوما کاته کن گرفتی شی در ناراحتی که دارم هی لناخی خوما هستی پی کم جا او هست کردن آبی نشانه کنی بناسی نو هستی که هستی دلتنیه هستی تو ری زور لناخ مانا قلقیه کی زور زوره ترسی کی زور زوره لناخ مانا یعنی بیر کردن وی آلوزو و سواسیه که کدیت مشک مانو باید زیادتر ایم لناخی خوما هستی پی کن باشتنی شده وی کمرو وگه کاته یک گرفتی درونی بود روز بو ناراحتیشی بود درونی بود روز بو راست خوب بو خوی هستی پیب که چونکه اما باسی که ام باس کدن رزگاری که یا خود اوتانه چهار سر اگه توانه به دوی اب گره باید زور به زوری حالات درونی که لنا و دست پیه کم بلام کاتک که ام ترس من هیلوی باسی کن یعنی اوتا ام رگره که بوی باسی کن چیه کن ام گرفته ورده و دلنا اخمانه همینه تا مجبوریم بیکن بچی اما لدر انجامه ایکن با کمالک نیشانه که لجسته معنی درکوه او که امش من پیدا بششم به جستی در کنیم بوچی نبری اویل نخ معنه ای او دلتنگی بزاری قلقی نخوشی خفت وسواسی ترس نزانم هست چیه که؟ یعنی چیه که نکیم به نشانه جستی کن بای نشانه کن برو وکه که که هستی پیه که هسته که کشتی شو توشو یعنی جاری واهی مثلا کسی که لدوای حالاتی جی فشاری جی درونی توشی بونمونه کسی جی نزی که خوششویستی وفاته که امره لدوای اوه کاملا نشانه درونی تیاد داره که دوای اگر با جسته بیم رو بزنه اما حالتشی درونی پیوندی نیه با جسته چون که هوکاری چی هست که بریتیل و یعنی کسی که فشاری نلجیانه یا کسی که گران کاری نلجیانی آن رو داره وانی که گران کاری دو بسکن جا گران کاری چاره ایجابی چاره سلبیه مزوج جنت کسی دستم خالا کن فشار جاری و گران کاری ایجابی دو بسیه که من مون کسی خزانه گشت زواجیان کرد یا کم منالیه نبی دایی که نتوانه بگنجه لگلو ام مناله لدایک بوده چون من خوی منالی بخیونه کرد یا کم جرتی منال بخیو کرد نه توانه لگل آواه حال که بایم گران کردی که ایجابیه پیان خوشم ناله که ویستره و لگه در انجام توشی چیه به توشی قلقی توشی توری توشی بزاری توشی دلتنگیه به نبرای بزنین جاری و هوکاره که ایمه با کمی سیره که بلام او هوکاره بود تو هوکاری توش بون با حالات چی درونی و جاری و لمناله ایم زور جار رو بانی و بینو لمناله نه بای که باو که مناله که دیانه الاجیب که سو پرسیاره که بم سر بو سر پرسیاره که سر جدی گرفتیگ لمالکه هبوه تو ربون انگلی به شوازه رفتار کردن لگل یا
لێدانێک یان قسەیەک لەواچە لە ماڵ یان لە خوێندنگاکەی وای لە کردو توشی حاڵەتی دەرونی بووە. بە ئیناسکردنی ئەوە دۆزینەوەی هۆکارەکە ئەتوانی چارەسەری مناڵیش تووشی ئەم نەخۆشیە دەرونیانە دەبێ. ناڵیش بە هەمان شێوەی گەورەکان تووشی نەخۆشیە دەرونیەکانە بێ بەڵام. بەڵام ئەمە کاردانەوەی دەوروبەر و کاریگەری دەوروبەر بووە وای لێکردەکە تووش بێ. بەشیشان بڵێ بەڵام بە ئەمە لە دمانتێک نەچێ مناڵە هەندێک نەخۆشیمان هەیە لە گەورەیان نییە. و هەندێک نەخۆشی مەسەلە نەخۆشیمانە نەخۆشی جووڵە زۆری کەم تەرکیز ئەمەمان هەیە مەسەلە نەخۆشی ڕفتاریەکانمان هەیە وانەی کە مەسەلە زۆر توندو تیشی نازە بە کوردی ناوی چی دەبنێت بە نەخۆشی ڕفتارین ئەوەی کە ئاژەڵ سەرە بڕێت و ڕفتاری عینادی هەیە و گوێڕاڵی بێجۆی دایک و باوکو گەورەکان ناکە ئەمانە مەسەلە ئۆتیزم مەسەلە بیرکۆڵی ئەمانە لە مناڵە هەن بەڵام لەگەڵێ لەواچە گەورە بێت هەمان هەموویان بە ئامشەوە لەواچە گەورە بێت یان بگۆڕێ لە گەورە بوونیە و هەندێکیشیان کەمترن یعنی ئەگە تۆ نەخۆشی خەمۆکی حسابکە لە مناڵە هەیە لە مناڵی سێ چوار چوار ساڵە گونجە خەمۆکی تو ڕوو بدە خەمۆکی بێ مناڵێکی چوار ساڵ پێنج ساڵ نیشانەکانی هەبێت تەشخیسی بکەیت بەس ڕێشەکەی زۆر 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 کەمترە لەوەی کە تۆ لە گەورەیە ئێمانی لە گەورە نزیکی دوانزەیە سەد دوانزێ بەس لە مناڵی بچوو بچووکە ڕێشەکەی لە یەک کەمتریشە یعنی لە هەزار کەس لەواچە کەسێک مناڵێک تووشی ببێ بۆیە بە هەمان شێوە هەم ڕێژەکان یان هەم جۆری نەخۆشیەکانیشان گۆڕانکاری تیا هەیە و لەگەڵ گەورەبوونیشان بەشیشان باشە بێ بەشیشان ئەگۆڕێ بەڵێ دکتۆر زۆر جار مرۆڤ نوقسانی جەستەی وای لێ دەکا کە هەست بە کەمی دەرونی بکایان بۆ منە دەرونی شپرز و شێواوە بێ بۆ منە گەنجێک دەستێکی قرتاوە لە شەڕێکایان بۆی کردەوەیەکی خۆیەوە یان بۆی مین ڕێژی و ئەو شوێنانەوە کە مینیان تێدا بووە هەست بە کەمی ئەکا هەست بە بۆ منە گۆشەگیری و بەرکەناربوونەکە لەگەڵ دەوروبەر و هاوڕێکانی خۆیە ئەم جۆرەیان چۆن چۆنیە بڵێ بزڵبەتەوەش بەشێکە لەوانەیە کە مەبتوانانی پێ بڵێن ئەوانەی کە نەخۆشی درێژخایانیان هەیە بە هەمان شێوەی ئەمانیان ئەوانەی کە کەمیەک لە جەستایانە هەیە مەسەل لەواچە و کەمیەکە لە قسەنەکرد ناوێت یعنی ئەوی کە پێوەترە نابستەکیە نابستێت و ناتوانە قسە بکە یعنی مەرجنیە هەر لە جەستایاوێ بۆیە کە کەم و کوڕێک لە ئێمە هەیە بەردەوام ئەم کەم و کوڕە پاڵمان پێوانە بۆی هەستی خۆ بکەم زانیمان تیاابێ بیردۆزێکی پێچوانی ئەوەش هەیە کە ئەو کەسانی کە مەسەن قشەلن یا قاچێک یا دەستیشان کەمە ئەم کەمیە حاڵەتێک مانەیە من بیردۆزەکە لێ مێنی هەستی خۆ بەکەم زانینەکە وای لیەکان کەشتێکی زۆر سەرکەوتی بێت زۆریش لەم نمونانەمان هەیە هەمانەکە بێشێک ئەندامەکانی لاشەی کەمە نیەتی بەڵام لە زۆر کەس کە لاشەکەی ساغە و جەستەیەکی ساغ هەیە سەرکەوتووترە بە هەردووشیانە هەیە بەڵام بیست زەبت مرۆڤ کاتە کەوی دەکاتەوە لەخۆی کە لە گناو کۆمەلگاکە جیاوازە من جیاوازم لە تۆ لەبەرەوەی کە ئەمێک کەمی ئەندامیەکم هەیە زیاتر ئەو هەستە هەستیەوە بۆ دروستەکان من خۆم بەکەمتر لە خەڵک ببینم بەڵام گاماژەم پێدا ئەتواندرێم هەستە پێچوانە بکرێت و بکرێتە هەستێکی جوان کە بتوانێت ئەو کەسە کەسێکی سەرکەوتی بوون و منشمان لەوە زۆر زۆرە خەڵکمان هەیە توانایەکی زۆر زۆری هەیە نابینە دەستێکی نییە قاچێکی نییە لە زۆر کەس کە هەموو لاشەشی تەندروستەوە هەیە باشترە بیریشمان نەچێت ئەوانەی کە کەمی جەستەیان هەیە لاشەیان هەیە لە ڕووی توانای عقل و زیرەکی و زیهنیەوە هیچ شتێکیان کەمترە لە کەسەکان کە ساڵە دکتۆر هەر لە باسی منداڵ کە جەنابتان پێشتر باستان کرد هەست دەکرێت ئەگوترێن بۆ مناڵی کورد لە سەرەتای تەمەنیەوە منداڵێکی شەڕانگێز و تووڕە و هەمیشە هەڵچووە هۆکاری ئەمە چییە؟ ئایا مەژە دەچێتە خانەی نەخۆشیە دەرونی و نائاڵۆزیەکانی دەروونەوەیانە؟ مناڵ بە سروشتی خۆی مناڵ مناڵ عەجوولە جوڵەی زۆرە ئەمە تەبیعی و سروشتیە بە ڕێژە نزیکی لە ساڵ بیست بۆ سی مناڵە لە خوێندنگەکانیانە مامۆساکان سکاڵیان هەیە لەسەر حەرەکاتی زۆری مناڵەکانیان لەم لە ساڵ لەم بیست و سیەکە هەیە ئەناوە ناچێ کەسێنە دوو کەسێن حاڵەتی دەرونی کە نەخۆشیشی دەرونی هەبێ خودی مناڵ بۆ خۆی جوڵەی زۆرە لەبەرەوە ناتوانین هەموو مناڵێک بڵێن نەخۆش ئەمە حاڵەتە پەیوەندی سەرەکی ئێمە بە ژینگەکەەوە هەیە ئێمە چۆن مناڵێک گەورە کەنگەشەی پێدەین چۆن مناڵەکەمان گەورە کرد ئەو پەیوەندی هەیە بەوەی کە ئاو کەسە چۆن دەرەچێت بۆ یە مناڵێک بەردەوام سەرزەنیشتیەکەین لێ ئەدەین تۆ ڕە ئەبین دەی کاتێکا چێتە خوێندنگای چێتە گەڕەکەەوە هیچ کەسێک نییە حاسەبێکە هیچی لە بکە بۆی چی بکە حرکاتی زۆرە بۆ هەم مناڵانە پەیوەندی هەیە بۆی کە چۆن ئەگێمە سزایان نەدەین چۆن هانێ نەدەین چۆن ئێمە ڕفتارەکەین لەگەڵیانە نەخێرممە ناتوانین بڵێن ئەو مناڵانە بەتمناڵ بە عام هەرخو خۆی وایە پەیوەندینە بە کۆمەلگای ئێمەوە مناڵ عەجوول بێ یان جوڵەی زۆر بێ ئەوە نەخۆشی نیە و بگریشە ئاساییە مناڵەکە حرکات و جوڵەی زۆر بێ باشتر لەوەی کە جوڵەی نەبێ مناڵەکە جوڵەی نەبێ کێشەمە بۆ دووسە بێ بۆ نیەتی ئەبێ بە پێچوانە مناڵ جوڵەی زۆر بێ بەڵام بزەبێت حاڵەتێکمان هەیە وە گوتە ئاماژەم پێدا حاڵەتی جوڵەی زۆر ئەنی پێڵە ADHD کەم تەرکیزن ئەمانە حاڵەتێکی نەخۆشیی دەرونیە و باویشە لەناو مناڵانە
يعني برجعي نزكي لو كان صدمنا عليك جدو هنساني كان هبل كور بيشش كان هبل بلام حرتك شو كبيدي برفتاره وهبل شغله وهي اتوانا باساني تشعر سبب بله دكتور جناب دماجد بوكر ك بون من هنداني دايكوبا يام وكاله بكم سير كردني من دالك يام بون كي شو توندو تيجيني وان دايكوبا تاراده كاريغري دروني لسر من دال دروزكا اما اپرسین چون خومن لنه خوشی درونی کند به پارزین هم بو خومن هم بو نیو خیزن و عائله کند من بله بو خو پارسین لنه خوشی درونی من که خوشی نرک من سبب بابت تقدیم کرد چه خلق پیش سیره یعنی خوشی درونی خویله به پارزین بله لنه خوشی درونی اوکو همون خوشی شیتر اتوانی خوتی لی به پارزی به هر سه استکی خو پارستن و یک کمی دومی سیمی و اتوانی خوتی لی به پارزی بو پارسین خو پارسین به عام اگه میبانه خو من رزگار که لنه خوشی درونی باشترین شت چیه که ما انجام بین او زور گرنگه مسئله بابتی هر یکم پیوندی هی با قناغی منالی من هر شت چیه ملم نالی پیوی گوره بین پیوی گشاکن او هو کاره بیت امینه تو تیا مانه تو ملی کلا و چل گوره ایه ما چندین نخوش من هی پیو منالی من نور لمنالی لقناغی هر زکاریه فلان حالات رویده استاش از آنم هر یوی توشی بوم بایه یکم شد پیوندی هی با قناغی منالی اما بپرز راو بی قناغی که سروشتی و تندروست و رکوب یک من هبه اما قناغی اما همه هر گرینگه دوم پیوندی هی با قناغی هر زکاری و که ابی اما لقناغی هر زکاری آگا من لخو من به و آگا من لمنالکان من به لقناغی هر زکاری زور گرینگه لویا بزنین اما نالی اما چون لگل او گشه جسته و درونی و سیکسیا که گشه که چون رابط اما خالش گره گرینگ تره لوا اما دو سیم اما براسیه به توانای برگه گرتن من توی از زیاب لناخی خو منه یعنی اگه کیشی گرفت یک دروس سبب بونه مونه پیاد بولم یعنی اگر مثلا منال اگه کوه به عرض اکثر همو راکین بوی ویش با قربان امشتی کی باشه تو عاطف و سوسته پس اگه منال کشتی چی بچوکش به همو جارگ وای بوکی تو حالی سینی تو یارم تیبه اما منال چی لیده درونی چی دروسی نبه برگی هیچ نگره اگر نده هاتون لجنه سر جهده بکوه ولی واچه توشی زبری چی درونی بیتو نه توانه چاک بیتو نه ابی ما توانای برگه گرتین لنه خی خوامان زیاد کن ابی ما توانای بتوانم بخوبون لنه خوامان زیاد کن بمانه توانی ما خو من بپارزین بشه که زور لنه خوش درونی کن نکمیان مثلا بشه که تر پیانی به تربیه کمانو یعنی اصلا جورکانی ترس به همو ترس کنو ترس لا آجا ترس لا شوین ترس لا بلزی ترس لا نازه ترس لا تاریکی ترس لا هشتگ لا درزی لا خاص لا خوش خانه لا دکتور هموش تگلای ما زورتر لا شوینی تر بو یعنی که منالا که نه چی او دکتور ادمم درزی لیه با اما چی لیه دیم قطعا موی همه هم پیوندی هم بشتی درونی ها های ترز لعجال و ل هموی درونی ها بله هموی درونی ها لبر چی لیه تو چه همو ترسند را ها کمالگای اما ترسند را ها بپشین ها که با معنی با چین ها با خیو و با شوو با ای بوی ام همو نشو ترسی نه تاریشی ترسین چه من هی لب لشتی بچوک نترسی که اون لب مروفه ترسی یعنی زور شته همو پیوندی هی بوی که ام چون تو الان امروفه لب چوشو گین سر و گوره یکینو گشه پیادین پیوسته که اما او به شکل پاراستن خو پاراستن که بزرگ رنگ یم بزرگ فراموشی کرد بله. به شکل خو پاراستن دیتی لوی که اما که وقت آمده شد که هست ما کرد نخوشین درونین نه چیم بولای شیخ اگر ما شیخ اگر این کسی چیتر که وانی که به حال چهار سالی نخوشه کنی یا بولای پزشک که پسپور نیله بوده که یا بولای کسی خو مرج نه پزشک بیه جربه چی تلای کسی بنای که وانی با علاج خلق کرد با حساب رنمای کارش دیگه هیچ لبابت درونی نازه نه چون یه پزشکی که گیدرونی آفته داره چهار سازش گیدرونی با علاجت که جاری واهی که شکل زور بچوکه زور بچوکه امام که شب بچوکه نه نخ خوام نه حالا گن جوری کن جوری کن نه کام که اتاقیت و کتاقیو کاتا بینیم کسا توش گرفته گیدرونی با کچهار سریشی گرفت دکتر هر زکاری و کل رابو چونو جیانی خوی بدست خویتی لنیمان دوریانه که پزشک کیپ سپوری نخوشه درونی کان لگال شیخ یا شخصی بومن امیان اگر تبر نه چه بولای دکتری بواری نخوشی درونی کن ها کاری اما چیه؟ بله کاملگی ایما کاملگی که تقلیدین ایما زیادتر لبابت خرافی کنه پیما خوشتره وگ لبابت زنستی کنه یعنی محض من بخرافیاته به هر که تقصیل سر بابت خرافیات ده کن همون مقصه من پی یعنی ما مثلا شعنی اگلسه می برو بس خرافیات که همون من چاو من فرمی پرو بله فرمی اسکو هر آنینو بس اگه بابت چی زنستی و راستی بس که زور چهر نواد چه بوی نجولم بوی ما کاملگی چی خرافین بردام به دوی خرافیات رو معام مهمی نالم اما بشه چهار گرینگه بشه دوم رولی این زور مهمه نکامل گای ایمه یعنی بهشت و جهنم نصر لسر وی یعنی من همون کس که شکا نم دنیا با چی شکا نبرو اما انجا شکا که پشت بهشت و جه کولی را مادم بهشت اگلو دنیا درست که کاتا ما مصا اینی که اتوانه یا شیخ که اتوانه ام دنیا شو بابکا با بهشت یعنی تیکل کتنه که لبیونده دکتور جناب دوکوی که لبواری نخوش درونیکان کردکی و کار کرده او بواری
بزانین ئاستی نەخۆشیە دەروونیەکان لە کۆمەڵگەی کوردیدا لە چ ئاستێکدای ئایا کۆمەڵگەی کوردی نەخۆشیە دەروونیەکانی تا ڕادەیەک تا چ ڕادەیەکە زۆرە کەمە بە پێ و داتایانەی کە بڵاو کراوەتەوە من داتایەکانی تازەترین داتایە کە کۆنە 2006 بۆ 2007 دادایەکی ڕێکخراوی تەندروستی جیهانیە کە لەسەر ئاستی هەموو عراق داتایەکی کردووە لەسەر ڕێژەی بەربراوین بەربراوی نەخۆشیە دەروونیەکان هەمان ئاستی جیهانی هەیەوە بگرە زیاتریشە بە پێ و داتانێک کە کۆکراوەتەوە بزڵ ڕێژەکە ئەوەندەی من بزانم لە 1928 خەڵکی کوردستانی عراق لێرانی لەماوەی ساڵێکە ئیلدا نەخۆشیشی دەروونی و حاڵەتێکی دەروونیان هەیە ئەم ڕێژەش ڕێژەیەکی جیهانی یانی هاوشانە لەگەڵ بن بەڵێ سە مەسەلەن لە وڵاتیشی ئەوروپیا لە چوار کەس یەک کەس نەخۆشی دەروونی هەیە لە چوار کەس ئیلایەکێکیان لەو کاتیانێ سە بچۆ داتا کۆکەرۆگەر چوار کەس ببینی یەک یەکێکیان حاڵەتیش و نەخۆشیشی دەروونی هەیە لە کوردستانیشە تقریبن بە هەمان ئاست و هەمان ڕێژە هەمانە لەگەڵ ئەوەشە کە ئێمە مەگوتم ئامەژە پەرداتەکە هەم کۆنە هەمیش داتایەکە کە زۆر جار ناتوانین تۆ پیش بەهێنێ جۆر لە داتا بپەستی کە ئەنجامە دێت بەڵام ڕێکخراوی جیهانی تەندروستی ئەنجامی لەسەر ئاستی عراقە لە هەر سێ لایەنەکە تقریبن هاو ئاستە لە عراقیش بەڵێ دکتۆر بۆ منە زۆر جار لە وڵاتانی ئەوروپی وڵاتانی دەرەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەبینین و ئەبیستین کە چەند مرۆڤێک بۆ منە ساڵان ڕێژەیەکی زۆر هانا ئەبەنە بەر خۆکوشتن یان خۆکوشتن بە خۆخستنە خواردەوە یان بە دەرمان خواردکردن یان بۆ منە بەر شێوازێکی تری خۆکوشتن ئایا لە کوردستانە ئەم ڕێژانە کەمتر ئەبینین ئایا ئەمەش هەر بەهانە وەکوڵێ نەئاڵۆزی دەرونیە وای کردووە کە ئەم مرۆڤان لە ئەوروپا هانا بەرنە بەر خۆکوشتن یانە بڵێ خۆی بابەتی خۆکوژی دوولایانەیە جۆریشیان ئەوانن کە هەبە هەڵپە خۆیانە کوشن بەبێ ئەوە هیچ حاڵەتێکی دەرونیان هەبێ بەشێکیش لەوانەیە کە خۆیانە کوژن یاون خۆکوژیە دەن نەخۆشی دەرونیان هەیە بەپی داتاکان نزیکی لە ساهشتا ئەوانەی خۆیانە کوشن یعنی حاڵەتێکی دەرونیان نەخۆشیش یاش ڵژانێکی دەرونیان هەیە بەڵام ڕێژەکەی تری نەخێن هیچ پەیوەندیشی نەبە نەخۆشی دەرونیەوە بۆم زۆر جار بەدەڵێن ئەمە لە ساهشتا بۆ نۆتمان لەسەر ماڵەوە دەرونیە ئەوی تری پەیوەندی بێمەوە نیە بۆیشە بینی کە لە کوردستانە کەسێک خۆیە کوژێ یەکسەر لەن چیەتی یەکسەر نەخۆشی دەرونیت کە ڕاست نییە هەمووی وانییە بەشێکی زۆرم پەیوەندی بە هەڵپەوە هەیە کچێککە کوڕێککە گرفتێکی هەیە مەسەلەن گرفتێکی سۆزداری هەیە پەنابە بە خۆکوشتن نەخۆش نیە ساغ لە ساغی خۆی کوشتە پەیوەندی نیە بۆەوە ئەو بۆی کە بزانین چیە بەڵام مەسەلەی خۆکوژی وەکو ئەمەکو خۆی حسایی بۆ بکەین لەسەر ئاستی کوردستانیش هەیە لە وڵاتانی دەرەوەش هەیە بەڵام ڕێژەکەی لای ئێمە کەمترە ئەنی ماچە لەوانە وڵاتترە زۆر کەمتریش بێ پەیوەندی بەیە پەیوەندی بە ئاستی پابەندی ئێمەوە هەیە نەک لە نەخۆشیەکان کە ئێمە هەمان نەخۆشی خەمۆکی خود یەکێک لە نیشانە سەرەکیەکانی هەر نیشانەی سەرەکیەکەی ئێمە نەخۆشی پێدەست نیشانەکەین ولی تێلەوەی کە بیری خۆکوژی هەبێ ئێمە لای ئێمە بیری خۆکوژی زۆرە بەڵام هەوڵی خۆکوژی کەمە بۆچی لەبەر ڕێگری ئاینیەکەیە ڕێگرە کولتوریەکەیە پەیوەندی کۆمەڵایەتیەکە هەیە یعنی تاکێک کە لای ئێمە ئێمە خۆی بکوژێ یان بیریە بێتە مێشتۆ جاری وا هەیە ئین جۆرێک لە حاڵەتێک پێڵێن وەسواسی خۆکوژی یانی وەسواسیەکە لە خۆ بکوشە وەسواسیتە مێشکەوە ئەمانە مەسەرن داواچە نەتوانێت زاڵ بێ بەسەریە هەوڵی خۆکوژی بە ئەم حاڵەتانە لای ئێمە لەبەر ئەوی تێکەڵێکی زۆر هەیە مەسەلەی ئێمە ئەو دنیا کە مەسەرن لە ئاینی ئیسلامات کەسی خۆی بکوشێ مەسەلەن ئەوە سزاکەی تون دە لە قیامەتە لەبەرەوە ئەم کەسانە زۆر جار مێم هەمانەی چەند کەسی هەڵێ گەر لەبەر خوانە بێ لەبەر ئەوە نەبێ بێباوەڕم خۆمە کوشم ئەمە بابتێکی زۆر گرنگە بەڕاستی زۆرێک لە حاڵەتەکانی کەم کردوتەوە بەڵام ناتوانین بڵێن ڕێژەکەمان زۆر زۆر کەمە لە ئاستی لەسەر ئاستی ئەمە دووەڵێ دکتۆر جەناب داواش بۆ وەکی کە بۆ منە ئاین ڕۆڵی هەیە لەوەی کەوا مرۆڤەکان بە شڵەژاوی دەرونی و ئاڵۆزی دەرونی خۆیان نەکوژن ئەی ئاین یان کۆمەڵگە ئاینیەکان تا چەند ڕۆڵیان هەبووە لەوەی کە شڵەژانە دەرونیەکان و نەخۆشیە دەرونیەکانی مرۆڤ وە کۆڵێ کەم بکەنەوە و بنە بڕیان بکەن ئاین خودی ئاین بۆ خۆی بۆیە کە مرۆڤ خۆشبەخت بە خۆش گوزەران بشین ئاین ڕۆڵی زۆر زۆر هەیە لەوەی کە مرۆڤ نەک تووشی نەخۆشی دن تووشی نەخۆشی جەستەیش نەبێ یعنی ئاین زۆر شتمە بۆ ڕوونەکاتە کۆمەڵەیە کە ئێمە لە نەخۆشیە دەستجەستەییەکانیش دوورکەوینەوە نەک لە نەخۆشی دنیا ڕێنمای ئاینەکان زۆر سوودمان پێگەینە گەر ئێمە ئیسلام بە نمونە حساب بکەین مەسەلەی نوێشکردن وەکو وەرزش وایە گەر وەحسایی بۆ بکەین یعنی مرۆڤ بەردەوام حەرەکاتی بێ پاک و تەمیزیەکە یعنی زۆر شتی تیا لەم ئاینە کە لە نەخۆشی جەستەیشت پارێزە بەڵام وەکو دەروون بەڵێ ئێمە ئاین نەتوانێت ڕۆڵی ئیجابی هەبێت وان ڕۆڵی سلبی هەبێت کە هەشی بۆ دەستایە این ڕۆڵ سلبیەکە ناچێت وەکو تاگ نەبێ وەکو عامەکە ئێمە مەسەل مانا کۆمەڵە بابەتی خولافیمە مەسەلا چەسپێنراوە بەڵام بەڵێ ئاین نەتوانێت ڕێگر بێ لە کۆمەڵەشت وە کەمی کردنەوە بەتایبەت ئاین لێدە ڕۆڵی هەیە بۆی هەڵەت تێنەگەن ئاین ڕۆڵی هەیە لە توانای ئێمە بۆ هەڵکردن لەگەڵ فشارەکان یعنی کاتە من فشارێکم لەسەرە ئاین یارمەتیدەرە بۆی کە من باشتر هەڵکەم چاکتر هەڵکەم لەگەڵ وەک لە کەسێکی ترکە باوەڕی نییە بۆ نمونە ئێمە کاتێک کە تۆ کەسێکی نزیکت وەفاتەکە کەسی نزیکت نامێنێ چیەکەی
او بابته کله اسلام هه تعذيب او جيره تو خلق او بيته پرسه كه او چبولاي امس يبوريه كه بمن كه توم زيارت هلكم بلم كه سه كه من لرو ايني او لواز بم بتاقيتني له شوينه كابم او كته كم ترت وانم من لم بابته سود ور بگرم او تعذيب استفاده نه به بمن بله دکتور یان علاجی نخوشی درونی آیا به درمان و به خواردن و اوشتانه اکره یا چون چونیه یا معامله که درست و برسکرنوی و روز و برسکرنوی لعنی درونیتی علاج کردن بانمونه با نخوشی درونی کن کامه یا چون چونیه بله نخوشی درونی کنیم بسیار شد چاره سری یعنی کنیم بشه وشی دشتی یکی اگر چاره سر کنیم بطیل چاره سری درونی هد با او خلق پیاله قصه کردن بس قصه نیه و علم هو بکو زانست سلمان را و کچون چاره سر بکریم امش دولانه لانی شمری تل کومل گرنمای که بتاکه کی دی بن خوشکی دی لسروی که چون بتوانه معامله کله گن خوشکی و خوشکی چیه و چون توانه بسن خوشکی زالبه و شخص و کوتاک و کومل گرنمای ان چاندانی لم مثلا لو زشوله هل به حالتی خوشکی خو هنک تکنیکی خو خاو کنه ان فی خوشکی هو بشی چیه کمیلی بشی دو مل چاره سری درونی بدی تل کومل رگا و روشن که مثلا اگر چاره سر کسی که نخوشی که پیوندی به بررفتار لعدانه چه رفتاری هبه چاره سر رفتاری بود که کسی که لعدانی هزدی هبه چاره سری هزدی بود که به پی حالت که کسی که من هیچ که مکوری هیچ لپیوندی کاملا اتی کنه چاره سر اگر وجودی بود که به همان شیوه دایبت کرده بود کسی که من هیچ که به هیچ زبری چی درونی و توش حالت چی درونی بود چاره سری لب آره بود که لسر اوی که بتوانی اب زبری لسر کم کی تو اما بکو چاره سر درونی که باشی شیتیش من هیچ لعیلاج بری تل علاجی درمان چکه سلمندرا او بشی کی زول نه خوشه درونه کنی یعنی تو امبلن همو اصلا تر ادک به دوزی لسره که پیادی هه به تکشن لکیمیا میش کی مرو و بو کته که تو کی می میش کی مرو و در معنی کن زیاده که یکم یک تو کی تو است کی خو باشه به تو بو در من بله به شکل ل چاره سری ل حالت درونه کنش کی تر که خلو زول بلکو به عیب یسن به خوشه برنامه ل میدیا بس کی نوش حالت کی تر معنی مل چاره سری نه خوشی درونی بکردن و کو پیلن تزو کاره تزوی کاربه نه من ولی نه وگرنه آنی بل کاربه لکسی بینو چاشی کنه ولی تزوی کاربه ایش که نطریقه هر به شکان با حالت کپیویز بین یعنی اما جاری و نخوش من هی پیویزی پیتی به بی اوی من نمونه ام نمونه زور جاره هنم کسی که من هی افرادی حامله سکی هی سکه کی سر تایتی پی ما خوش نه درمانی بینه چون آتش نه درمانی ده هر درمانی شی بیت زیانی هی بام نالا که لقناخی سر تاییه نجاتی اما درمانی پی بدن بام کسی ویری خوکوشی هی حسن نجبل مروفه بیرو خوږی خاموشی کی تون دی یعنی اگر مثلا امد چاره سینه کې لاچ خو بګوجی په نه بین بوچی او بکاینن تزوی کار به لم حالت یک خلق به بترسی زانه بګره هیڅ زانه کې شینه مومن علاقه کې لسکی دای شاتی دا برو امه بل چورې کې لاچ رسم ته لاچ رسل بکاینن تزوی کار به بلم او ګوتم بورژی چی کم و زور کم بکارین به حالت نه پیوسته هر کس چې تزوی کار به بکره هات او کې باول نه خلقا او یکسر به همو صاله به بکری و به فیره به وانی اصلی نیا وشتانه و زیانی کمتری زیانی هه زور جواب برات بدر معنا کن زیانی زور کمتر ندر معنا کن بلا می موکو طریقه و گفتم او پزشکی پس بو بریاری ده نک بگوتره ام بتوانی خلط شپین به تزو کرا به بو سه جور علاج به کاری بلا به عامت زور تری نمری کله چاره سری درونی پاشان در من پاشان تزو کرا بله دکتر بون مون ام چون بتوانی معامله کی درست و جوان لگل کسی نخوشی بون نخوشی درونی دب کن ایا معامله کردن یکی جوان من بخشینوی گشبینی و امید و هیوا به کسی نخوش ابیت چاره سر یک با نخوش که من و چاره سر کردن یک با نخوش یکی؟ بله شوازی معامله ایما به شکل چاره سر و چک بونه و نخوش به نمونه یعنی ایما داتا و سلمین راو اگر کسی نخوش شیزوفرینی هی هبه بله. زور جل سنتر درونی کانا علاج کری هیور کری تو باشه به کل گوده بیت و کوملگا و گرفتیشی با خوش با کوملگا کشی کم بیت و یعنی بیت اتائره ام گروفت شیزوفرینیا هی بلام ام جاری واه هی من کودسانی شهمان از مون من هی ام کسا من با علاج باش و با درمان با چاره سری درونی با چاره سری کمالایتی با چاره سری پیشهی با همو جور کن چاره سری کری با چاره سری قصه اچه تو نو کمالگا اچه تو لای خزانه که نه گرد دو مانگ سه مانگ اما حالتی تیاد درکی و تیاد حال داتو پیندی هی باوی که ام چون معاملا که لگل عمرو و لگل کسا که شیزوفرینیا هی اما که شیزوفرینیا نخوشه که مروف ایزاسلاتشی لخوانه هیچ یعنی اگر مثلا نخوشش خاموکی بتوانه کمال کاوکاری خوی که شیزوفرینیا نتوانه بو بنمونه هم بو یه تو نه خزانه که و نه زنی دو هفته پیش نشه مانگک راست خوی نو بنه پزشک که و خوی لیات و بو چون که امنا تو این مامانی لگلا که لش ان روی که باشه شهر گرین یه وی امن لیتی نگین امن ام علم نخوشت یه نگین نه زنی امن نخوشت چیه بته بد نخوش کانی تری و کترسو توقین و خاموکی و قلقی و را رای و ترسو حالا نم دل رو تو یعنی مزور جرم باید سکنه من راز نکه من خوی و ال خوی که کم سی بمنو تری یعنی من نخوش من ال خوکم خراب تر بود بو امن باشه شهر گرین لیتی نگین
این نخوشکه تی نگید و براسی نش زنی چون زوجا نزن چون هاو کاری که نزن چون هاو کاری او کسب که نبینی کسی که نخوشی درونی هه چون بتوانی هاو کاریم کسب کن یه چیل نزنی اما بد بیچوانه او مامالی لگلا کن هنک حالتی درونی من هن نخوشه مثلا پیوز نه که هم راجع به ولای پزشکو فحص بکات و ایلی فحص کن نخوش معنیه لعاتش لحفته که 20 جار زخد بگریت و 10 جار شکر بگریت و هم راجع لای پزشکو لام عن طبیب اول کس پیوز نه که هم راجع بیه به پیچان شوازی ما مالی اما به همان شو زور گرینگه نگل او تاکه که بتوانی چون اما به هاو کاری بین باش شو که خوی اما نگ باش شو که اما معنی بله دکتر بر بلاوترین جور کانی نخوش درونی کان کامران که تاوکوی استمراف ناسیبیت نی و معاملی لگلا کرد بیتن و باوترین یا لنیو امانه اند کامه اند که مروف بون زورترین رجه مروف ام نخوشی هبه بله زورترین نخوشی کن بپی داتا و که زور ایشی نسر کنی اصلا نخوشی کنی قلقیه وانی که پیوندی انه با قلق بونی مروف و که زور جور نخوشی من لما هی مثلا قلقی گشتی من هی مثلا جور که منه پیلن پانیک یا و توقین جور که تری جور کنی ترسه جور نخوشی کنی ترس به همو جور که جوری زور زور هنی ترس اومدی جور هی اما که بیام بشنی نواد کات من نزدیک ساعت می‌باز نخوشه کنم بلند ترزل هرش تیک اگر ریجکین لرادی خوی زیادتر بود و پیوستی نکن اوه مترسم من لیه بیو نشانه جست کنی درست کرد او پیوتر نخوشی ترس بوی نخوشه کنی ترز هر جور با او کنی نخوشه کن نسل آسی جهان اما با لادانی نخوشه جنسی کن نخوشه سکسی کن که زور زور با او اگر این بنا خوش حسابی کن بلام نخوشه قلق کن با پیتو جنو اس زورترین با اوترین جوری نخوشه کن نسل آسی دنیا ای بون مون خماکی و دل راوکی و نخوش خوراکی کانو اما نه اما نه جرس نه و نخوش درونی کانو یا نه بله خماکی دل راوکی مثلا قلقیه قلقی به عربی کم دل راوکی ها دو شانه کشته گریتا وسواسی بله نخوششی با آن زیکی کم تر لانی لد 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 چند دو سا کس کسی نخوشی چه قلقی ها به دکتر کامل علمانی که هرگری نخوش درونی کانن هنده که اندالین بون مونه من اگر خفت یا قلقیه یا کیشه اکمه به زور خوری ابیت به شکل جیان یعنی زور اخوا هیواه هنات با خوردن ابا خوردنی زور یم هیواه زور اخوه هیواجه هنا ابیت ابات بر ماده هوش برکان و سر خوش کرکان اما نه پیوندی ان چی به چار سری نه خوش درونی کان زور خوی و بم زور خوردن و اما به ما پیلین میکانیزم حلکان کپی کردن یا حلکدن لقل فشارکان اما کومل میکانیزم بدله بشه شیار زور نه کوتای دست میکین پنابدن با ماده هوش بر بونه موند کسی که قلق به طاقت یا خیلی تیگه چیشه پنه ها با بکرنه و کلیه مزور با اکحول بکرنه می بکرنه که می بکرنه با ماوی چی کتی راست باشه بی بلام اما شوازشی حالا یه لحال کردن یا زور اخوات و بوی بخیه بوی الا بوی خفت کم گرفت کم نبید چطور زور چرا اما بمشه پیه که نمیشه که شواز حالا کانی حال کردن شوازی کتی که اماشت پیدا مسئله اوه دور که تو یا وطن بردام لجیا اکوی یا وطن مثلا زور اخوا یا کم اخوا ناخوا اما انا شوازی هلن لحال کردن لگل فشار کنه بیس اما شواز راست کور بگیرین به شوازی چی دروز لگل اما مالکی که بریتیل تگیشتن لنا خوشی که خومن یا لو فشاری که توش من بو و با کردن طریقه اما دوسی طریقه معنی بوی که بتوانی چون حال کردن لگل فشار کنه یا وطن به شوازی چی هستی در روی دارونی خومنی لگل رابینین یا وطن به شوازی چی که دیو ذهنی کامل رایگه چهره به خومن دابنین بله دکتر شته کی تر هه روزانه پیچه بونمونه رولی کاریگری هبه لزیاد بونی شلاجاوی درونی و شواوی درون و آلوزی درون اویش میدیاه میدیا رولی چیه لزیاد بونی نخوشی درونی کنده بوی اما زیاد دواتر باز لکاریگری کنی میدیا بکنی لسر مندال لسر خیزان و زیاد بونی خموکی و کشه و گرفت درونی کنی مروف میدیا کارگری چی سلوی هست لسر لعنتی کمالاتی کمالگی اما که ام باشم که لهو کار که این خوشی دنیا شل هو کار که میتونه گرفت تو کشور کمالاتی کن میدیا ولی چه لهو کار سلبی کنه تا سعی که زوری نی نکه مو یعنی براسی بشه که هر زوری بس سلبی کشکا و تو بسر کمالگی اما او بالا بشه که دروز بون با این تنه نخوشی حالتی درونی منهای بتبه نخوشی کنی خوراک آنی که کسی منهای خوردن نخوا یعنی ملا اشتهام نیا نه خوب خواب بوی چی بوی که کشید آبازی نه راسی رشق در چکامه ام جوران تقریبا نمیه زورتر وگر را گزینیر یعنی ام کسی و کشی بود اوش که چاو لکریه امش نخوشی که درونیه که مراو با خود ضعیف کدن هانا بریتا بر نخواردن بله بشه چند پیوتر یعنی جوری که
لروی درونی و الان من خواردن نخوام یعنی مثلا خواردن نخوا بلام هنده ورزش که هنده جوله یعنی وانتا خوی ارشانه تو بوی که کشی زیاد نکا و هست که کشی که استا هیتی یا او شواز و شکلو شوی که هیتی ناشیری نپیسه که او که خوی او اکتره دیب که تلویزیون نایی بینه دکتر زور جار بایم نقصه دورو بر بون مونه بوکی که خسوی علی باسی قلبی که یکا یا مرده که یا دورو بر اما یان زیاد لعنتی درونی امروز تیغ داد تا لواي که با اون خوي ورده ورده خوي ضعيف كه. لنيوان امدو برا ورده يعني با اون امدو رجع كم رف كم چون تعامل بكات و چون هفسنگي بپارزه. اما يان طبيعي يعني اگه تو مثلا از هست كه كيش زياده مكيش من نمنيه. بس كه كيش زياده مثلا كه كود پيلا قلاو يعني مثلا جور من هي قلاوني كيش زياده. كيش زياده از هي اگه نان خوا ورزش كه بچول كيش داره زن بوي بتو كيش سروشتي. بس که شکل وای که سکه ضعیفه کیشی لخوار آستی تسلوشی خوی ویتی اچه ورزش که اچه خوا اچه مثلا خوی ارشیانه تو درمان بکاره هنی بوی که سکیب چه بوی که خوار نان بیانه تو که خوار دویتی زوشتی نارکپک بکاره هنی بوی که کیشی اما مشکل گانی خوی ضعیفه بلام ایو زیادتر کدای بازه لبروی هستی نماوا یعنی تو آنای درکردن با قبر و شکلش وی خوی نماوا خوی ضعیفه که همانه اوی که زور خواد خواردن زور خواد چند جارگ مثلا لحفته که بوسیا جنیا چهار جار زیادتر خوانی که هند زور اخوا کل قبارو تو آن قدرتی آوانیه. یعنی امروز جور کل نخوشی درونی که بوچی اخوا الان نتونم خم کنترل کنم. یعنی او هلپی کل ناقیاتی پالپیونه بخوا کنترلی نکه. هش معنی نم جوره بلام زور اخوا بلام دایت ماه میره که تو پشیمانه بیاد و کزوری خورد. چیه که؟ چه خوی رشنه تو بوی رزگاری بله ولی تو سی قلانه بی. منم همه کس نتونم بلین نخوش. بله دکتر. بله بس یا من که با میدیا رولی چیه جناب گرات او باید که بینر یک هسته هسته که جسته و بالاکه و جوانی که وکو اکتره که درچه بایه اکوه تجر پالنره درونی کهانی خواه و بعضیات بین و سر میدیا و رولی میدیا لزیادبونی نخوش درونی کهان ده بون مونه زیادبونی گرفته کهان خوب کم زنین بون مونه مندالک توشی شر کردن و شرانگزی ابیل کولان احمد منوی نمانوی کاریگری او درامه تلویزیون و چیلوک تلویزیون یعنن که شوانه به اتشار تمالی همو بینه ریکه و من به نمونه یک به جنابه تماشه پیو کم که زور گرنگه بله اما بسی کم دو سال نمو پیش بود من آلک من حتی لکه نزی که هشت سال به حالی خوکشی بود من کچه که هشت سالان حالی خوکشی من داله که هشت سالان بله حالی خوکشی بود خوال واسین لو ماوی او کچه که حالی خوکشی بود لیج لد سی درامه سی درامه لسر یک یعنی که اما بس کرد حالی خوکشی درامه خوی کسوکاری بله همه شد سیناریو که بپد خوی حال واسی خوی کشت سی کس یعنی سیناریو که پشان دراو اما نالا نه زنه ما چیه جروه لیتیه ناگا بوی لاسایی کاتو اما یا گرفتی میدیا بشه چی لاسایی کرنوه چاولی کریه خوشو بهندنه بوان یعنی اوی که لدراما کانه یا لتلویزیون کانه پشانی خلق دره که ما براستی اگین و از هنین دیجیان اوی که اوان باسی کن او خوش بختی و او شوازه جیانه که مدراما کانی اما زیادر بواه اروه پیوندی کن، بر دوام رو و کن پیوندی آن گوره لبین یشونو پیاوا پیوندی تیگه چه افرادی که جوان پیاوا کسیریه که البوم من اتوانی اما نه همی گرفت تو بسکه لقنا خیزانه، ام گرفت آنج اشکی تو بسته چیه؟ چیکار بسته درونیه میه؟ مثلا مالکه خیلی کشی درسته بی، شنو پیاوا که مثلا نیکتر تیانه اگن با افرادی رو اول خویه که تو بوانه که یعنی اما هنر شده پیوسته که خلق بیزانه. یعنی الله دوام لیه که اول تلویزیون هم نیش بیکم. افراد که نتوانم. توشی چیه بی؟ توشی قلقی بی؟ توشی خموکی بی؟ توشی ترس بی؟ توشی جوابنا بی؟ که توشی جوابنا بی؟ توشی گرفتی درونی تر بی؟ من آب خرابتر. من آب زور تأثیراتی زیادی دارم. دکتر من کاتی برنامه کم زوری نما. پیام خوش ام پرسیار بکنم کوتاه همین پرسیار. بامونه شتیک هی کردنوی جستایی و نهیبنی کردنوی سیکسی لعای من دال. لعینی پیروزی اسلام اگه تربم من دال دوی حوصلی و با شجوری نوستن و شونی نوستنی لدای کبابی جاب کرد تا بوی بامن ام شلجا و درونی که بامن دال روز به لکاتی کوبنوی دای کبابی که بوی امید روز نبی. بلام بدان خو هست که درام تلویزیونی کانی اما آوانی که به بهیج فلترگ نریت نیا و خیزانی کردی و ام ارکان یعنی بون ام ویدیویی هم خصوصا بردم من داله و که بون مونه تاثر جایی خوتن تناند ماج کردن و دزلم کردنی جنوبیا و پیشانی بینری اما من دالی اما ادریتو من دالش توشی شلاجایی که درونیه که جناب تن بو اما چی الان؟ من یک خال بلم پیشوا مس دراما کنی لرفتیان درست کتاب راستی. بله. جرکوتنی یعنی پشکشکاره که شوازی برنامه کرد. ویدیویی که گورانیش بود. بله. بعام شوازی پشکشکاره که برنامه که شوازی برنامه که چون اتی پشکش نی تقدیم کنی کسی اگر بیا زور جان من اگر دوست کنم نکری بسیار کنم. بذار وکو اوی که آماده پیاده. بله. منال پیوسته که
يعني هر قناخ يبقى قناخ كاني منال لروي تربيه سكسي وبي اصلي خو هي يعني منال كسي صاله بيس كومله شت فير بكري ك 5 صاله شتي شتر يعني حو صاله شتي شتر ديش تي شتر كاغات هر زكاري شتي هر قناخ اي خو هي شي بو بس بس لا ايما وي ام دراما يعني انا شو ازك يم مالاك ان جاي ولا در ولا قرك يا يدك بك بو خوان نازان بيش وي منالك بقات قناخ كشتك بيس فيريكين فيريكين يعني مثلا منالك بيس كان هر زكاري شتي بزانه وي ام دراما انا ولا قناخ سي صالح و صالح اي زانه فيري خوش مستي به فيري عاشق من به فيري كومل شتبك او نازان ما نايش بس باسي يا كفيري شكر دنو شن هنا انا به فيري بي كور خوش قزي كتي جوانه بيتو امانه بل راست تاثيرات زور زور بيس كامل بي قناخ خوي كه لو قناغه چی پیوسته مثلا بون مون مالکسی سال 405 سال پیوسته کنه قناغه فیر بکر انده مکان زوسی چین بو امنیت چونه می چون بزنه بس پیوز نه که پیوتر منال چون درست سبه هر زکاری پیوسته که کومل شتری فیر بکر که بو کو زور باشه کس چی پیگیش دکتور یان زور سپاس تکم پرسیاری زور من ما بو بس کاته کما تو بو من زور سپاسی برست تکم زور سپاس بینرانی برز بمشی و جاتینا کوتای القیم رومان تابه گشنوی کی تر بخوای گور مهربان تانس کرم لپنای رحمو بزای خدا بن